بەداخەوە ڕوحی شاد زوو نەخۆشکەت و نەخۆشیەکەی زۆر بواری نەدا و هێشتا مای بوو، خەونەکانی زۆر مابوو. یەک لەو خەونە جوانانەی کە هەیبوو کردنەوەی و گەلێریە بوو لە کۆڵانی عەرەبان یان گەڕەکی عەرەبان زۆر پێوەماندی بوو و ئێواران کە دەهات باسی خۆناغەکانی نوێژنکردنەوەی ئەو خانیە دەکرد بۆی بکاتە گەلێریەک. بەداخەوە بڕوا ناکەم هەر ماوەی زۆر کەم بەکاری هێنا و هاتووی کرد نەخۆشکەوت سوودی لێ نەبینی. قەرەنی زەمیل منچینە لە زۆر شوێنی تر ئەوانە باسی زۆر لایەنی قەرەنی زەمیلی بکرێ وەکو هونەرمەند ئەوەی من لێرە دەمێ ئاماژەی پێ بدەم قەرەنی زەمیل هێڵکارەکانی خەتەکانی لەگەڵ نووسەرانی کورد بەشدار بووە لە ڕۆژنامەی کوردی لە کتێبی کوردی لە بەرجی کتێب و نووسەرانی کورد هێلکاری دەکرد دەنجی دیار بوو ڕسمی دیار بوو و نووسەرێکی بە سەلیقە و بەتاقەت بوو بۆیە توانی ماوەیەکی زۆر گۆڤاری شێوەکار دەربکە و یەک لە گۆڤارە جوانەکانی بواری شێوەکاری بوو ڕوحی شاد.